هەموو سەد ساڵێک دەردێک نێنی مەترسیدار لە پشتی ژمارە بیستەوە بوونەوەرە بە چاو نەبینراوە مایکرۆسکۆپیەکان یەک سانتی مەتر چوار گۆشە جێی ملیۆنانی تێدا دەبێتەوە تاعون کولێرا ئەنفلۆنزا و جۆرەکانی دواترینیان کرۆنا قوربانیەکان لە چوار سەدەی ڕابردوودا زیاترە لە قوربانیەکانی جەنگە جیهانیەکان و جەنگەکانی تریش بەڵام نهێنیەکی شاراوەی مەترسیدارە لەگەڵ تەماشاکردنیدا تێبینی بکە ساڵی 1920 دەت لە مارسیلیای فەرەنسا دەدات تاعونە گەورەکە سەد هەزار کەسی لەناو برد دوای سەدەیەك و ساڵی 1820 کولێرا ڕۆحی مرۆڤەکانی چنیەوە لە ئەندۆنیزیا و تایلاند و فلیپین ئەم جارەش سەد هەزار زیاتر خەڵک مردن مێژ و تۆماری کردووە سەد ساڵی دواتر و ساڵی 1920 گیان کەوتە داوی ئەنفلۆنزایەکی مەترسیدارەوە ئەنفلۆنزای ئیسپانی کارەساتی مرۆڤایەتی سەد ملیۆن زیاتر کەسی لەناو برد دەستە وەستان بوون لە وەستاندنی ڕێک سەد ساڵ دوای ئەوە مانگی یەکەمی ساڵەکە لە ساڵی 2020دا ئەمڕۆ ئەم راپۆرتە دەبینیت گیان لە کابوسی کرۆنادا دەژی شێوازی پێشکەوتووە لە گەورەترین کۆمەڵگای سەرزەوی دەدات چین ئەو پارچانەی لێک دابڕیوە کە هێندەی دەوڵەتە گەورەکان دەبن ژمارە 1920 1920 1920 2020 ژمارەی کارەساتە ڤایرۆسیەکان ئایا ئەمە ڕێکەوتە کەس ناتوانێت ڕاستیەکان بزانێت ڤایرۆسێک قەبارەی 150 نانۆمەترە زەویەکی بەگیر لێناوە قەبارەکەی 550 ملیۆن کیلۆمەتر دووجایە ئایا ئێمە لەناو دەردێکی ڕاستیدا دەژین یان دروستکراوە